تۆیە. نەنە گۆچانی تۆم بۆ چییە من؟ ئەمە چییە لوشکە لوشکە چییە؟ بیری دایکمەکەم. بیری دایکمەکە. ئێ دایکێ ئیقامەی سویدیە بوو گەڕایە بۆ سوید چی بکەین؟ حەزی بەوێ کرد ئەگەر تۆی خۆش ویستا بەجێ ناهێشتینەوە. نەنە بەس ئەو قسانە بکە ئیتر. ئەوەتا هەموو شتێکی کۆ کردۆتەوە و ڕۆشتوە بەبێ ئەوەی تەلەفونێ بۆ من بکا. دە بەس بگری سەر مەکە سەرم گریانە گریان شوومە دە بەسە ئیتر. ئەی لە ناز و نیعمەتان لە خۆشیا هات بوو بوو دایکێ بمریە. ئەها کە دایکمان نەهێنا ماکسێ خەتدارەکانی لەبەرا بوو. منێ بە جەعە ماڵی پێ بسڕێ ئەو ئەوەی لەبەرا بوو کە هێنامان بە قوربان و سەمیری کوڕم دایکەکەوە ببرێ کردی بە بەشەر سەروەت و سامانی. وەڵا نەنێ کێ دەزانێ خۆ ئەو ماکسیانەو لەبەر نەکردوە بۆ مەرجێ بیجامەی خەت خەتیشی لە ژێرەوە لە پێ کرد. کێ من؟ جا من وا بە تەمەنا چووم و تەواو قەیچێکە بەڵام هیچی نەبوو کاک بمرم بمرم بۆی. دە بەسە بەس بگری بەسە بەسە. ئۆ دایکمە ئەلو دایە گیان. کچم باشی؟ دایە گیان چۆنی زۆر زۆرە بیرەکەم لە کوێی ئێستا؟ کچم من گەڕامەوە سوید ئاگات لە کاروبارەکانی کۆمپانیا بێ و بە هیچ شێوەیەکیش نابێ ڕازی بی بە لازۆف. دایکە تۆ واز لەوە بێنە بەس پێم بڵێ ئەو بڕیارە چی بوو بۆ ئاوا لەپڕ ڕۆشتی بەبێ ئەوەی بە ئێمە بڵێی؟ کچم ئەو بروسکە حەیای ئێمەی برد لای سێوەخا منی زۆر شکان وتم با ماوەیە لە داپیرۆ دوور کەومەوە نەوەک شتێکی خراپ ڕووبات. دایە گیان منیش ئەزانم حەیای بردین بروسک. باشە کچم هیچت پێویست نیە؟ نا دایە گیان هیچم پێویست نیە. خوات لەگەڵ بێ خواحافیز. خواحافیز. ماریا جانانەی دایکێ بوو جانانەیە خوا دایک بوو تۆ هەبوو ها؟ عەیبی چیە بۆ نە قسەی پێ ئەڵێیت؟ حەزی لە دەرەوە بوو لەم لا لەو لا بووم سەمیر بە زووخاوی ئەوە بە سەری نایەوە دایکەکەوە بمرێ. وەکوو تۆ دڵی تەڕە قابیلە چیە؟ بۆ جلی جوان لەبەر نەکەم ئەروەڵڵا دڵم تەڕە و هەر جلی جوان لەبەر ئەکەم. نەنە گیان ئەزانی تۆ چی بکە؟ بڕۆ بە دوای گۆچانەکەتا بگەڕێ واز لە مەوزوعی من و دایکم بێنە. جەعە جەعە جەعفەر. بەڵێ بەڵێ سێوە خان بەڵێ. وەرە وەرە وەرە. بەڵێ بەڵێ سێوە خان. سێم جل و بەرگەی. نەنا وەڵا کە ئاوای بینم حەزم لە ئازبەریدە. نەنە بە قوربانێ بێ دوای بچۆ ئەزبەریکیشی بۆ بێنە باشە ئەڵێم گۆچانەکەم لە کوێ؟ گۆچانەکە و؟ ئا. وەڵایی سێوە خانەوە باوکم دوای سەگێ کەوتبوو یاڕەبی تۆ بە سەگێ دوای باوکم کەوتبوو وەڵایی نازانم لەو بەینەیا کامیان دوای کامیان کەوتبوو بەس باوکشم لە حەلوەتی گیانی خۆیا ڕێک گۆچانەکەی هەڵگرت و دوو فڕە سوڕاندی و هەڵیدا کەوتە ئەو دیوی سیمەکەوە باوکم چەنێ حەولی دە من چەنێ حەول دە نەهات و نەهات گۆچانەکە ڕۆی ساکەش ئاوای کردوە سەر گۆچانەکەوە. ئا خوا دەوامی خۆت و باوکی نەیە باشە من ئەو گۆچانەم بە تایبەتی لە ئەڵەمانیا هێنابوو تێگەشتی ئەبێ هەر بۆم بدۆزنەوە بۆم بێنیتەوە ئا. سیما خان با دانەی تر بۆ بکڕین. من ئەڵێم هەر ئەوەم ئەوێ باشە من قوتوێ نەستەرەی خۆشم بۆ دالی هێنا لە ئەڵەمانیا بۆچی لە سەلاجەکا هیچی تیا نەماوە ها؟ وەڵا وەمزانێ بۆ من هاتوە سێوە خان من لە خەفەتا هەموو ڕۆژ ناڕۆژانێکم دەهێنا دوای مەخسە باخەڵمەوەم خوارەوە نەخۆشیش وەڵایی. دە ڕۆڵە ڕۆڵە ها چەند زل بووی با تۆزێ زەعیف بی بڕۆ بڕۆ گۆچانەکە بۆ بدۆزەوە دەی بڕۆ هەر ئەوەم ئەوێ ها ئەگینا خۆت و باوکت دەرەکەم تێگەیشتیت؟ خوایە بینێری خوایە بە قوربانێ بم بینێری خوایە بینێری. بەگر خاڵە بەگر تخوا وەزع بەسەر من تێناوە. کورە دە بۆ وەزع نییە کوڕم ئێستا مە سواڵی مۆدێرنی پێڵێن بەس ئاقم خۆ وەکوی ساڵان نییە پەڵەی پێوە بێ چاوە ڕاست دەکەم. مۆدێرنی چی؟ وش. ئەمە کەسابەتە. ئەرە وەڵڵا باشترین کەسابەتە هەس ئێمە ئەگەر ئاقڵ بی بە شەرەفم ئەو هیچوانانەمان پڕە بێ لە پارە. باشە چۆن چۆن یانی ئەزانی چۆنە کوڕەکەم تۆ ئێستا ئاوا نەکرۆڵی لە ڕای خوا خێرتانەگا خێرۆ مەنگ دینارێکم بەنێ سێ حەرەکەی ئافەرم ها لێژە ئافەرم ها ئەمە یەک پارەکەی تێکە ئەمە دوو سێهەمیش یەخەیتە گیرفانە ئەوە سێ نە دەزمایی هەیە و نە هیچ شتێ. جا پارادا خەڵک؟ ئەی چۆن خەڵک دەس و دڵی باشە خۆ مە ساڵان نییە ئەرە وەڵڵا خەڵک ئەمەنگە موحتەرەمە نەبێت ئەوە هات لێی خۆشە لوگێڕکە. خوایە گیان خوایە ڕزقی هەموو لایە بەی خوایە گیان کوڕەکەمان نەخۆشە خوایە ڕزقمان بەی. پایە پایە. پار ئافەرم ئەو یەکی هات دێ هاوار کە هاوار کە. خوایە بەقوربانە بم برا جوانەکەم یارمەتیەکمان بە کوڕەکەم نەخۆشە بەس ئاقە بم خەریکە ئەمرێ. ئەوە لۆ ها لێ بکانە کەتینە لۆ ها لەرو لاتن ئەنگۆ. کاکە گیان بەس ئاقە چاوم خۆ ئێمە فەقیر نین تێگەیشتی پارەمان پێ نییە چوین بۆ دکتۆر پارەمان پێ نەماوە هیچ شتێک حەتا پارەی ئوتێلمان پێ نییە. وەڵا دیارە گەلە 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 فەقیر دیارە. بە ساقی چاو. بەس بە خۆت دەزانی بێ مووچەی و بێ مەعاشی تەسیری لە هەمووان کردی. ڕاست دەکەی پێی خوا بتداتێ ئیشەڵڵا مەعاشەکەشتان ئێنێ. زۆرم زگ ئێ دەسوتێتن شتێکی هە دەدەمێ. وەڵای تە ماڵە ئاوا بێ یەخوا سەلامە بی ئیشەڵڵا. قورئان هەر ئەوەشم پێ ئەی خوا خۆ کەم نییە. نەوەڵڵا خوا نەیبڕێ دەستت خۆش بێ. ئەڵڵا دوعای خێر با لۆکە قوربانت دەبم. ئیشەڵڵا ڕۆڵە مرازێ حاسڵە بێ کوڕم باشە. ئەجمەعین ئەجمەعین. دەی خوا ئاگایری بێ. خوا حافیزێ بێ. مەمنون. خوا ئاگای لێو بێ ڕۆڵە. بێنە خێرا بمەرێ کاتی نوێی خەیتە گیرفانە دوای حساب ئەکەین باشە. سەهمەکەت بیر نەچێ. ئا سەهمە هەیە جا ئەوە هەستی ئا بەم سواڵکەرا بیرم کەوتەوە تا کەس دیار نیە با تۆزێ قسەی خۆشێ بۆ بکەم. ئەو ساڵە چووم بۆ ئەڵمانیا. تێگەیشت. خاڵە بەگەر ئەڵمانیای چی؟ داهاتی قسە بۆ کەم ئێ باش بۆ فەرموو نەبی دەی بزانم ئەکڕی. هەتا کوێ ڕۆی. وەڵا کاکە کە چووم دانیشتبووم لەسەر جادەکە چاخانەیە بوو کچێکی جوان هات تەنورەیەکی ڕەساتی کراسێکی سپی ئاوای کرد پرسیارم کرد پێم وت چیە وتیان وەڵا من سواڵ کردم ئەو کچە جوانە وتی ئا وەڵا منیش دەستم کرد بە گیرفانما 5 یۆرۆم مایە. کورە خاڵە بەکر وەڵاهی دوورترین شوێنت بینی بێ ئەو قەرەتەپەیە بووە. بەسەری ئەو عوسمانە ئەو لا قەرەتەپەشم بینیوە باشە یاڵا دی ئەمەمان تەواو ئینجا نۆبەی ئەوبووی کەشف نەبین خەڵک بزانێ باشە جا دەوری عەرەبە بینین ئێ تەواو باشە یاڵا دی. یارمەتیت بڕۆ دی. بڕۆ. بزانە چیان لێکەم بەس لێو تێک نەچێ ماڵێکم پیشان بەی دەم و چاویان پشکێنم و ئەوان دەرنەچن. باوکە بەڕاستە ماڵی خەزورمە قابلە نەزانم. غەدر لە کوڕی من بکەن هیچێ عوسمان. بە کوڕەکەم لە کونە دیوار هاتووەتە دەرەوە، کوڕەکەم حسابی ژۆرەکەی بۆ کەن تێ چێڵسێ تێڵەیە. ئاخر دە تۆ یەک دەقە باوکە گیان دە تۆ ئەو قسانە بە من نەڵێ لە ژوور. کورە بابە من لێرە قابلە من لە ژوورم بۆ شیێنم. ئاخر دە چوزانم وەڵی بابە خۆمە هین نییە. بیکەرە دەرگا بکەرەوە بیکەرە کێ لێرە بیکەرە دەی. بیکەنەوە دەرگا بیکەنەوە. کێ لێرە بیکەرە. ناوێرن ناوێرن. چیەوە چیەوەڵێ غاز فرۆشنە بۆ هاوارەکەن؟ زەلامە و دەرگا ماوە بکەرەوە. فەرموو چیتانەوێ؟ کێ لێ ئێرە؟ دزە خۆ بەس نەبووی میشێنەوە فێری دزیکەی. ماوە دوو بوات. چیەکە ئێرە دەکوێوە؟ کوڕی من چۆن غەدری لێکەن؟ تۆ دەرگای بۆ بکەرەوە. واللهی ناکەم تا باوکم لێ من ئەم لە باوکم وەرەگرم وا پێ وڵم حتا گو بانگی کە بانگی کە بانگی کە ئێرە. باوکە. بابێتە ئێرە. باو ئەوەرە دزە وەرە وەرە ئەو دزە هاتووە دەست بزانە چیەوێ. خۆی بەس لێ دانێکی دوو مەتری شیێناوە. ئەمە کێیە؟ دەرگای بکەرەوە. دەی. دزەکەیە؟ هاو ئەمە بە پێ خوا هاتووی دزە گیان. نەڵێی دزەکە، ها؟ نەڵێی دزە. هەڵی دڵی شێرەی. بیکەر دگە. بیکەرە نامناسی تۆ منی لەو وەڵا نازانم تۆ کێ بزانم تۆ کورە کێی. من عوسمانی کوڕی فەرناسم بیکەرە وەڵا. تخوا یەک دەقە بە ڕوخسەتان باوکە گیان یەکەم عوسمانی عەباسە دووەمین تۆ کوا فەرناسی. بیکەرەوە لەگەڵ تۆمە. ڕاستە ڕاستە مەیکە بە ڕۆژی خۆ با ئەمر وەرگن لە سێوەخان و ئەم جاتان کەین. دەی یەڵە خێرا دەی. ئەمەکە وەرگرە وەرە. دا ها تۆ بڕۆ. باشە، باشە. ڕاکە مەحشە وەرێ. هەر ئازا بۆ ئەمری نەبێنێ. بەسە دەی نامناسی تۆ. نا نایناسم بزان تۆ کێن و بۆ چی هاتوون. بەس پەلەمەکە با بێمە ژوورە ئەو کاتە ئازانی من کێم. من ئەمە تۆ چاوزەقە باش دەناسم. چی بوو؟ ئەی نادەی لە ڕای خوا مەولی پێغەمبەر تێ دەرگایان لێ بکەرەوە. بیکەرەوە دەی. بڕۆنەوە، یەڵا بڕۆنەوە. یەڵا دەی. ئا چاو لێ ها. ترسم نەکرد لەگەر تامەوێت ترسم ئەویش بزن. بیکەرەوە. بیکەرەوە، وەڵای فەرشی شەش یەڵا. بیکەرەوە. وا نامناسم. پێشکەوە. کوڕی من غەدری وەرە لێ لەسەری مەڕۆ دێ وەرە. لا. نەکەی. دووەکەوە، وەرە. والله. قەل و قازە فرۆش. کێ کوڕی عوسمان؟ الله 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 دمر عيني يا هستي استريح حبيبي يا هستي دمر عيني يا خالة بكر يا اهلا وسهلا يا هستي ابن العثمان خالة ويا خالة. يواش يواش خالك يا الله يا كريم يا كاكا، الله كاكا، حبيبي كاكا، تعال كاكا، حبيبي، حبي حبيبي. تعال ابني مريض خاطر الله احنا جاي شو اسمه بالمنطقه شو تقول شو تقول شو تقول؟ هاي احنا ابني فقير نقص. احنا فقير من جايين من جنوب ايه ما هذا خير شارع زاد خير. كورة ياقي كورة مكيرة هستي بقواتي ناقا زي شو حبيبي ابني مريض ما عندنا فلوس مريض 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 عندنا مريض مريض كلش عالم مريض. كاكا. لا لا كل تعبان دينا حبيبي ابني تعبان كل دينا يزاني ما عندنا فلوس حتى نروح بالفندق. عندك فلوس اعطي فلوس الله يخليك. فلوس فلوس. پارە پارە بە قوربان. پارە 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 پارە. لێ بە قوربانی غیرەت بم یا الله یا كريم. احنا من باب الله. جان يا الله يا الله. احنا من باب الله. هذا كلينس كلينس مو پارە اني. كلينكس حبيبي. كلينكس پارە پارە. اني مو پارە مو پارەم نییە پارە لە چێ بینم؟ عندك پارە ليش وقوفيتي ها؟ يا حمار. شو تقول؟ يقول كاك عندك ما عندك فلوس ليش واقف هنا؟ هذا مو پارە پارە ها فلوس فلوس دينار دينار پارە هيا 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 ها ابي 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 نجيبه الله يخليك. ابي ابي نجيبه هاي تعبانه حبيبي دي. كلينس كلينس. يلا ممنون سباس ممنون شكرا شكرا حبيبي. لا اله الا الله واشهد ان في امان الله في امان الله حبيبي. مع السلامه. اخوا قايلي بها اخوا اسيمتي وكيل يا اخواني بري باشا قران وجدي بوي. اینجا ئەمەیان تەواو نۆبەی ئەوەی خۆمان بکەین بە تورکمان باشە داز باو دەور دەبڕ با کەس نەمان ناسی باشە بەساق ئەو سەری هەڵگرە لەگەڵ.